بۆ پەڕێنەوەی خوێندکاران ئەمەش لە کاتێکدا کە ئیدارەی شارەکە زۆربەی شەقامەکانی فراوانتر کردووەتەوە و گرنگی زۆری بە ڕێگەوبانەکان داوە. لە ئێستادا زۆربەی ڕێگاوبانەکانی ناو شاری کەرکووک نۆژەن کراونەتەوە یاخود ڕێگا و شەقامی نوێ دروست کراون. تا هەستێکی باشیش دروستکردنی ئەو ڕێگاوبانانە هاتوچۆیان لە شارەکە ئاسان کردووە. هاوتەریب لەگەڵ ئەمەش هەندێک لە شۆفێران فراوانی و ڕێکی شەقامەکان دەخۆزنەوە بۆ تیژڕەوی لەم ڕوانگەیەوە و لە پێناو پاراستنی هاوڵاتیان بە تایبەت خوێندکاران. ئەندازەی هاتوچۆی شارەوانی کەرکووک هەڵمەتێکی کێشانی هێڵی پەڕینەوەی لەسەر شەقامەکان بە تایبەت لەبەردەم خوێندنگاکان دەست پێکردووە. دەستمان کرد بە هەڵمەتێک بۆ دانانی هێمای هاتوچۆ و لەگەڵ کێشانی خەتی پەڕینەوە بۆ قوتابخانەکان بۆ ئەوەی سەلامەتی خوێندکاران بپارێزین و داواشمان لە بەڕێوەبەری قوتابخانەکان کرد و بۆ دانانی فرقەیەکی سەلامەتی هاتوچۆ لە خوێندکاران و لە مامۆستاکان. مە چەند ڕۆژێکەوە گروپی خۆبەخشانی کەرکووک هەستاین لەگەڵ ئەندازەی شارەوانی کەرکووک لەبەردەم قوتابخانەکان کە سەرەتاویکردنەوەی قوتابخانەیە بۆ بۆیاغکردنی شەقامەکان و هەروەها دانانی فسۆر کە پێی دەڵێن چاوپشیلە هەستاین بەوەی کە بە ئەرشی خۆمان زانی کە هاوکاری شارەوانی بکەین. گروپەکەش چەند کەسێکی خۆبەخشە کە بە ئەرشی خۆیانی دەزانن و لەم ڕۆژانەدا کە ئەم ئیشانەمان کرد بەڵام داوا دەکەین لە هاوڵاتیان و هەروەها لە شۆفێران کە لەو شوێنانە خێراییەکان کەم بکەنەوە. هاوڵاتیان و خوێندکاران و مامۆستایانیش داوا دەکەن پەلە بکرێت لە جێبەجێکردنی ئەو پرۆژەیە، چونکە لە ئێستادا بەهۆی توژڕەویەوە خوێندکاران جێنیان لە مەترسیدایە. ئەمڕۆ کە مناڵێکمان سەعات حەوت بۆ حەوت و بیست دەکاس لەمان ئەم جادێ سیارە لێدا وەزعی تەندروستیشی باش نییە لە خەستخانەی ئازادیە داواکەین لە ڕێکخراوەکان لە پارێزگاری کەرکووک هەروەها لە دارەی مرور ئەگە بتوانیان جسرێکمان بۆ دروستکەن یان مەکتەبێک یان ئۆتانی تاسەیەکی سەناعیمان بۆ دروستکەن. زۆر باش، ئێستانم بە دانانی لیژنێک بۆ هەڵگرتنی سەلامەتی قوتابیان بەپی ئەوەی کە قوتابخانەکەی ئێمە لەسەر جادەیەکی گشتیشە بۆیە زۆر بە گرنگی ئەزانم کە ئەو لیژنە دابنێت بۆ ئەوی سەلامەتیمان بگرێتە بەر بۆ پەڕینەوەمان لە کاتی دەرچوونمان لەداوە. بەداخۆی مرۆڤی ئێمە هەواڵی ئەومان پێگەی کە یەکێک لە قوتابیەکانمان لەسەر شەقامی گشتی لە کاتی پەڕینەوەی لە گەڕەکی پەنجا عەلیەوە بۆ گەڕەکی ڕاپەڕین کە قوتابی خۆمان بووە سەیارە لێی داوە و تووشی حالەتێکی خراپ بووە گەیاندووییانتە خەستەخانە. ئەمە یەکەم جاری ئێمە ئەمەمان بەسەر بێ. حالەتی تر وا زۆر دووبارە و سێبارە و چوارباره بووەتەوە. ئێرە جوسەیدی پەنجاعەلی ڕاپەڕینیەکە لەم شوێنەدا بەوتەی شایەتحاڵەکان زیاتر لە 8 منداڵی خوێندکار بوونەتە قوربانی کە بەهۆی نەبوونی هێما و هێڵی پەڕینەوە بووە. بۆیە هاوڵاتیانی ئەم سنورە داوایان کرد کە هەرچی زووە هێڵی پەڕینەوە و هێمای پەڕینەوەیان بۆ دابنرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. هەڵمەتێکی هاوبەشی لیژنەی تەندروستی کە لە قایمەقامیەت و نوێنەرانی فەرمانگەی تەندروستی و شارەوانی و ژینگەی کەرکووک پێک هاتبوو بۆ سەر چێشت